لە ئێستادا بە خۆشحاڵیەوە ئەبینین لە بوارە جیاوازەکان شیکاری ئەنجام ئەدرێت، توێژینەوە ئەنجام ئەدرێت و ئەمڕۆ ئێمە میواندارەتی یەکێک لە ئەو بەڕێزانەمان کردووە کە لە بوارێک تایبەت بە شیکاری جوڵەکانی مرۆڤ لە نێو ئاوا لە کاتی مەلەکردن شیکاری و لە ڕاستیا توێژینەوەیەکی ئەنجام داوە، ئەم توێژینەوە هەر بابەتێکە کە لە تێزی نامەی دەرچوونی دکتۆراکەی خۆی کاری لەسەر کردووە، لە کۆتایشا ئەنجامەکەی پێشکەش کردووە بە گیانی پاکی مام جەلال. ئەم توێژینەوە بە ڕادەیەک توێژینەوەیەکە کە هەنگاوی نوێی بۆ نراوە، کارێکی بێ وێنەی تیا ئەنجامدراوە کە تەنانەت دەوترێت لە ئاستی عێراق و وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کارێکی بێ وێنە بووە. جا بۆی کە زیاتر بزانین کە ئەم توێژینەوە دەتوانێت چۆن خزمەت بە مرۆڤایەتی بگەیەنێت، ئەڕۆینە لای ئەو کەسەی کە خۆی توێژینەوەکەی ئەنجامداوە بەڕێز دکتۆر هانا محەمەد کە بەڕێزیان لە هەمان کاتدا پسپۆڕی زانستی شیکاری جوڵەشن. دکتۆر هانا سڵاوت لێبێت زۆر زۆر بەخێر بێیت. بەیانی باش دکتۆر بەخێر بێیت. بەیانیتان باش، سپاس. بەیانی بینەرانی خۆتان و کەناڵە ڕەنگینەکەتان باش. زۆر سپاس. سپاس زۆر هەر بەخێر با بێیت. سەرەتا بە زانیاریەکی زیاتر بەڵام بە زمانێکی سادە لەسەر توێژینەوەکەی جەنابت دەست پێ بکەین. زۆر باشە. وەرزش بە شێوازێکی گشتی لە جیهانا لە بەرەوپێشچوونێکی زۆر خێرادایە. بەشێک لەم بەرەوپێشچوونانە بە خۆشحاڵییەوە لە وڵاتی عێراق و وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست پەیڕەو دەکرێت. واروا وەرزشیش بۆ خۆی پێکهاتووە لە چەند زانستێک، یانی گرێدراوە بە چەند زانستێکەوە کە یەکێک لە زانستە گرنگەکان بریتییە لە زانستی بایۆمیکانیک کە لێکۆڵینەوە و شیکاری دەکات دەربارەی جوڵەی یاریزان بۆ بەرەوپێشچوونی ئاستی ئاست و توانای یاریزان و باشترکردنی ئەنجامەکان واروەها دیاریکردنی ئەو خەلەل و کەموکوڕیانەی کەوا یاریزان لە کاتی ئەدای وەرزشیدا پێی ئەنجام دەدرێت. توێژینەوەکەی ئێمە لەسەر یاریە ئاوێکانە لەسەر مەلەی ئازادە و هەروەها قورساییەکی زۆری هەیە کارکردن لە تۆمارکردنی ڤیدیۆ لە ناو ئاودا، چونکە وەکو شوێنی ئاسایی نییە کە شتەکان بە ئاسانی بێتە دەسەوە، دەبێت ڤیدیۆکە تۆمار بکەیت لە ئاودا، واروها دەبێت یانی بە شێوازێک یانی قیاساتەکانی بایۆمیکانیکی ڕێک و پێک بێ بۆ ئەوی کەوا نەتیجەیەکی زۆر باش بات بەدەستەوە. زۆر باشە زۆر کات ئەو هەوڵانەی کاترێ بە تایبەتی لە وانەی کە توێژینەوەی لەسەر ئەکرێ یاخود ئەیانەوێ کارێکی نوێ یاخود تازەگەریەک بێننە کایەوە هەمووی بۆ خزمەتی مرۆڤایەتیە تاوەکو بتوانن لە هەر بوارێکا بێ بتوانن زیاتر خزمەت بکات و زیاتر بتوانێت لەو بوارەی خۆیا ڕەنگدانەوەی باشی هەبێ بەڵام ئەوەی کە زۆر گرنگە دکتۆر من پرسیاری لەسەر بکەم ئەم توێژینەوەی بەڕێزتان بۆ ناو کۆمەڵگای خۆمان و بۆ ئەو یاری ئاویانەی کە هەمانە ئێمە ئەتوانین سوودی لێ ببینین یاخو ئەمانە پێویستی بە کۆمەڵێ پێداویستی زیاترە یاخو تەکنیکەکان جیاوازترە چۆن ئەمانەوێت زیاتر ڕوونکردنەوەمان بەیتێ؟ زیاتر توێژینەوەکان بۆ چینی یاریزانانە، ئەو یاریزانانەی کەوا مەلەوانی ئەنجامەدەن واروها یاریزانن بۆ نموونە پاڵەوانن لەسەر ئاستی وڵاتی عێراق و ناوچەکەیا تواناکانی ئەمان بەرەو پێش ئەبات واروها لە ڕووی تەکنیکیەوە ئەگەر ئەم نەتیجەی ئەم توێژینەوانە بەکار بهێنرێت لە ڕووی تەکنیکییەوە مرۆڤ بە شێوازێک فێری مەلەوانییەکە بێت کە بە تەکنیکێکی نوێ دەیکات کەمتر هیلاکی ئەکات و هەروەها بۆ نموونە ماوەیەکی زیاتر ئەتوانێ ببڕێت بەبێ ئەوەی کە تووشی هیلاکی و ماندووبوونێکی زۆر زۆر بێت. واتە ئەمە هەم ببورە قسەکەت دەبڕم هەم بۆ وەرزشکارەکانە بێ بۆ مەلەوانە پیشەگەریەکانە بێ هەم بۆ کەسێکیش کە سەرەتایەتی ئەبێ فێری مەلە بێ؟ نا زیاتر بۆ وەرزشکارە بەڵام زیاتر بۆ وەرزشکار و بەرەوپێشچوونی تواناکانی وەرزشکارە بە تایبەتی لە بواری مەلەوانیدا و هەروەها کەسانی ئاسایش بۆ چاککردنی تەکنیکی مەلەوانیان دەتوانن ئەو ڕاهێنەرانەی کەوا خەڵکان فێری مەلە دەکەن دەتوانن سوود لەم تەکنیکە وەربگرن بۆی کە ئەو کەسانەی کە فێرخوازن بتوانن بە شێوازێکی زۆر باش فێری ئەو مەلەیە ببن بە تەکنیکیکی باش. زۆر باشە زۆر کات ئێمە ئەڵێین وەرزش کردن یاخود پێویستی بەوەیە کە ئەم کەسە ئامادەکاریەکی باشی هەبێ ئێستا بۆ نموونە وانەی کە بەڕێز ئاماژەی پێی بۆ کەسانەی پێشکەوتوون ئەیانەوێت لە کێبڕکێکانا بەشدار بن ئەتوانن ئاستێکی باشتر لەگەم تەکنیکانە یاخود توێژینەوەی بەڕێزتان بتوانن سوود ببینن لە لای خۆمان ئەمە تا چەند بۆ وەرزشەوانەکە خۆی پێویستە تا چەند بۆ ئەو کەسەش پێویستە کە ڕاهێنەرێتی؟ بۆ هەردوو لایەن پێویستە، بەتایبەت هەم بۆ ڕاهێنەر و هەم بۆ وەرزشکارەکە. بەداخەوە تەکنیکەکان یانی لە وڵاتانی پێشکەوتووە بە ئەندازەیەکی پێویست بەرەو پێشچوونە، لە وڵاتی خۆمانە کۆمەڵێک لەمپەڕ هەیە بۆ ئەوەی کە یاریزان نەگات بەو ئەنجامەی کەوا هەیە یاخود بۆ نمونە ڕاهێنەر نەتوانێت سوود وەربگرێت. یەکێک لەوانە بۆ نمونە یانی نەبوونی مەلەوانگەی ستانداردە تایبەت بە یاریە ئاویەکان. و هەروەها لە بابەتی توێژینەوەی ئێمەشا یانی کۆمەڵێک کێشە و گرفتمان تووش ئەبێت یانی کە وەکو توێژەر نەبوونی sample ە یانی بڵێی ئەو کەسانەی کەوا ئەبن بە عەینەی بەحسەکەت و ئامادە نەبوونیان و بەردەوامی نەبوونیان لەگەڵتا. سەبارەت بە توێژینەوەکە ئێمە داهێنانێکمان کردووە. ئامێرێکمان دروست کردووە بۆ هەڵگرتنی کامێرا بە شێوازی تەقەنیی سێ ڕەهەندی کە پێی دەوترێت 3D. تەسویری ئەم یاریزانە دەکات لە سێ ڕەهەندەوە و پاشان بە شێوازێکی سیستەماتیکی پرۆسەیەکی بەرنامەی پرۆگرامسازی کۆمپیوتەری کە پێکهاتووە لە شیکاریکردنی جووڵەی یاریزان لە ئاودا ئەویش بە ناوی بەرنامەی ئەپاسەوە. دکتۆر ئەگەر باسی کەم سلایدەمان بۆ بکەیت هەر ئەمە تایبەتە بە توێژینەوەکەی جەنابت، باسی ئەمەمان بۆ کە ئەمە ئێستا چییە؟ ئەمە کەرەستەیەکە پێی دەوترێت پەڕەشوت، Ultimate Drag Suit، ئەمە لە یاریزان یانی جۆرێکە لە جۆرەکانی بەرگری ناوەندی کە یاریزان قورسەکات لە کاتی ئەنجامدانی مەلەوانیدا ئەم پەڕەشوتە دەکرێتەوە و یانی یاریزانەکە یانی کێشی یاریزانەکە قورس دەبێت ئەمەش لە کاتی ڕاهێنانەکانە کە ئەنجامی دەدات پاشان کە پەڕەشوتەکە لێ دەکرێتەوە یاریزانەکە ئەنجامێکی باشتری ئەبێت. بەڵێ ئەی ئەمەیان دکتۆر ئەم ئەمەیان ئەمە ئەو کەرەس ئەو کە ئەو ئامێرە بوو کەوا دیزاینمان کردووە خۆشبەختانە ئێستا لە هەوڵداین لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی وڵاتی عێراق بڕوانامەی داهێنانی بۆ وەربگرین، چونکە ئەمە یەک بۆ یەکەم جارە لە وڵاتی عێراق و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەم جۆرە ئامێرە هەم بەرهەم دەهێنرێت و هەم بەکار دەهێنرێت. ئەم ئامێرە کامێراکان هەڵدەگرێت لە تەنیشتی مەلەوانگەکەوە بە شێوازێکی میکانیکی تۆماری ڤیدیۆی یاریزان دەکات لە سێ لاوە. ئەها باشە زۆر باشە دکتۆر ئێستا ئەم توێژینەوەی بەڕێزت کە ئەنجامت داوە دەوترێت کە لە کۆمەڵێک تەکنیک سوودت وەرگرتووە جەنابت کە لانەیە زۆر باو نەبێت بۆ توێژەران پێمان بڵێ ئەم تەکنیکە جیاوازانەی جەنابت چییە؟ یەکێک لەو کەرەستانەی کە بەکارمان هێنا کە دروستکراوی کۆمپانیای فاینسی ئەمریکییە ئەو جۆرە پەڕوشوتە بوو واروا جۆرە شۆرتێکمان بەکار هێناوە ئەمەیە؟ بەڵێ. ئەگەر سلایدە پێشوەکە هاوکارانمان یارمەتیمان بەن فەرموو. ئەم جۆرە شۆرتە فاینس Drag Ultimate Suit ە ئەمە کە لە کاتی مەلەوانیدا کۆمەڵێک گیرفانی هەیە دەکرێنەوە ئەمەش بەرگریی ناوەندی دروست دەکات یانی لەمپەڕ دروست دەکات بۆ یاریزانەکە کە بە شێوازێکی ئاسایی نەڕوات بە ئاودا یانی بۆ نمونە کێشی بۆ چەند هێندەیەک زیاد بکات ئەمەش وای لێ دەکات یانی توانایەکی باشتری ئەداتێت لە ئەنجامی ئەنجامدانی کۆمەڵێک ڕاهێنان بۆ ماوەیەکی درێژ بۆ نمونە بۆ ماوەی سێ مانگ بۆ شەش مانگ. واتە ڕاهێنانەکانی بۆ قورسترەکا بۆ ئەوەی کە لە دۆخێکی باشترا و ئامادەتر بێت لە دۆخی ئاساییە ئەنجامەکان بەرەو پێشتر بچن. زۆر باشە بچینە سەر ئەوەی کە ئەم توێژینەوەیە تا چەند گرنگە بۆ ناوەندە ئەکادمییەکان لە کۆلێژی وەرزش بێ یاخود لە پەیماگاکان بۆ نمونە خوێندکاران مامۆستایان سوودی لێ ببینن بۆی کە بە شێوەیەکی ئەکادمی تر خوێندکار بتوانێت کاری لەسەر بکات. ئەم داهێنانە داهێنانێکی نوێیە لە زانستی بایۆمیکانیکدا و وەکو ئاماژەشمان پێکرد لە وڵاتی عێراقدا بۆ یەکەم جارە ئەم ئەم تەکنیکە بەکاردێت بە شێوازێکی ئاسایی بڵێین قورسکردنی یاریزان لەناو ئاودا یانی شتێکی نوێیە نوێگەرییە واروەها نەتیجەی توێژینەوەکەشمان ئەوە دەردەخات کە بەکارهێنانی بەرگری ناوەندی و تەنیشت و قورسکردنی یاریزان کاریگەری ئەرێنی ئەبێت لەسەر ئەنجامەکانیان، پسپۆڕانی بواری بایۆمیکانیک لە زانستی وەرزشدا، واروەها ئەو پسپۆڕانەی کەوا زانستی ڕاهێنان دەدەنەوە، وهەروەها ڕاهێنەرەکان دەتوانن سوود لەم تەکنیکانە وەربگرن بەتایبەت لە یاریە ئاویەکاندا. باشە لەگەڵ ئەوەی کە ئەم یاریزانە بەردەوام تۆ قورسیەکەیت و ڕاهێنانی سێ مانگی و شەش مانگی پێکەی، دوای ئەوە ئامادەکاریەکی زۆر باشی هەبێت کە بتوانێت لە پاڵەوانێتیەکانا بەشدار بکات؟ بەڵێ بە تاکید بە دڵنیاییەوە، چونکە نەتیجەکان ئەوان دەرخستووە یاریزانەکانمان بە شێوازێکی زۆر باش بەرەو پێش چوون و یانی توانا کەسیەکانیان یانی. شێوازێکی چاوەڕوان نەکراو بوو لە بەرەوپێشچوونی هەم توانا کەسیەکانیان لە ڕووی بڵێی ئینجازەوە و هەروەها هەم لە ڕووی تەکنیکەوە تەکنیکیکی نوێ فێربوون لە مەلەوانیدا یانی کۆمەڵێک تەکنیکیان بەکارهێنا کە لە ڕابردووە هەم پێی نەگەیشتبوون هەم یانی مەلەی بۆیان ئاسان کردن یانی کارایەکی یاریدەدەرە بۆ ئاسانکردنی مەلە بۆ یاریزانەکان بۆی کە ئەنجامێکی زۆر باشتریان هەبێت. ئێستا مادام دکتۆر ئەمە ئەتوانن خزمەت بگەیەنێت بە یاریزانەکانی بواری مەلەوانی، هەوڵت داوە ئێستا کۆمەڵێک لە یاریزانەکان کە لەم وەرزشە چالاکن جەنابت وایان لێ بکەی سوود لە ئەم داهێنانەی جەنابت وەربگرن؟ من کۆمەڵێ یاریزانی خۆمم هەیە، من sample ی توێژینەوەکەم یاریزانانی یانەی وەرزشی سەیسایەق بوو، بە خۆشحاڵیەوە زۆر سوپاسیان ئەکەم، یاریزانی بەتوانان و یانی نەتیجەیەکی زۆر باشیان هەیە هەم لە هەرێمی کوردستان و هەم لە وڵاتی عێراقدا، هاوکار و یارمەتیدەری ئەوانم و هاوکار و یارمەتیدەری هەموو ڕاهێنەر و وەرزشکارێکم لەو بوارەیە. ئیشەڵا بەم نزیکانە نیەتی ئەوەمان هەیە کە ئەمە بکەین بە پەرتووکێک و بیکەینە خزمەتی وەرزشکارانی مەلەوانیەوە. باشە کەواتە ئەم شێوازی تەکنیکە بە شێوازێکی ئەکادمی ئێمە بۆ هەوڵ ناین یانی بتوانین تر پاڵەوانێتی مەلەوانیمان هەبێ کە بتوانین زیاتر گرنگی پێ بەین ئەگەر لە نزیکتەوە بەڕێز ئاگادار بیت ئەم هەوڵانە هەیە لە یانەکانا یاخود لەسەر هەوڵی تاکە کەسی کە بتوانێت کاری لەسەر بکات؟ بەداخەوە وەرزش لە هەرێمی کوردستاندا لە ئێستادا یانی چەق بەستووە و هەروەها زیاتر گرنگی ئەدرێت بە یاری تۆپی پێ کە پشکی شێری بەرکەوتووە. ئەمە لە جیهان ئەڵبەتە دکتۆر لە جیهانیشا و لە هەرێمی کوردستانیشا بە تایبەت، بەڵام لە جیهانا یانی گرنگی زیاتر دەدەن بە یاریەکانی تر، توێژینەوەی لەسەر دەکرێت و گرنگیی زیاتری پێ دەدرێت. لە هەرێمی کوردستانە مەلەوانی تا ڕادەیەک پەراوێز خراوە. ئەوە نییە بڵێی هیچ شتێک ناکرێت، شت ئەکرێت، بەڵام لە ئاستی داواکاری هەم وەرزشکار و هەم یاریزان و هەم پسپۆڕی بواری مەلەوانیدا نییە. و هەروەها یانی ئاو شتێکی قورسە یانی دەبێت یانی تۆ کەرەستەی زۆر باشت هەبێت لە سەرجەم شارەکانا مەلەوانگەی ستانداردت هەبێت کە بەداخەوە ئێمە تەنها لە وڵاتی عێراقا دوو بۆ سێ مەلەوانگەی ستانداردمان هەیە کە بە خۆشحاڵیشیان لە زانکۆی سلێمانییە لە شاری سلێمانی خۆشەویستایە مەلەوانگەیەکی ستانداردە دەنا یانی مەلەوانگەی ستانداردمان نییە لە عێراقا یانی ئێمە دەناڵێنین بە نەبوونی کەرەستەوە بەڵام ئەگەر لایەنی پەیوەندیدار کە حکومەتە لە بەشێک لە شوێنەکانە مەلەوانگەی ستاندارد بکاتەوە واروا یانی کەرەستەی باش دابین بکات من پێم وایە کە ئەم وەرزشە بەرەو پێش بچێت و توانای باشیشمان هەیە و یاریزانی باشیشمان هەیە هەم لە ئاستی عێراق هەم لە ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهاندا. باشە دکتۆر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت ئەم توێژینەوەی بەڕێزت مادام هەم لە ئاستی عێراق هەم وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست توێژینەوەیەکی جیاواز بووە هەوڵت داوە لە گۆڤارە نێودەوڵەتییەکانا بڵاوی بکەیتەوە یان لەگەڵ وڵاتانی ترا لە دەرەوە لینکێک دروست بکەیت بۆی کە بە شێوەیەکی گشتگیر سوودی لێ وەربگیرێت؟ لە گۆڤارە ناوخۆیەکانی خۆماندا بڵاومان کردۆتەوە و هەروەها لە هەوڵداین کە لە لە گۆڤارە جیهانیەکاندا ئەم توێژینەوەیە بڵاو بکەینەوە ئەویش بە یارمەتی و یاریدەدەرێتی و هاوکاری سەرپەرشتیاری توێژینەوەکەم بەڕێز دکتۆر نازم پرۆفیسۆر دکتۆر نازم جەبار جەلال کە هاوکارە و ڕێنیشاندەرێکی زۆر باشی من بووە. لە هەوڵی ئەوەداین یانی لە ئایندەیەکی نزیکدا ئەم توێژینەوە نوێیە هەندێک کات یەوێ بۆی کەوا تایبەتی بکەین بەپێی ئەو مەرج و ڕێنمایی ئەو گۆڤارانەی کەوا دەرەوە دەیانەوێت و لە ئایندەیەکی نزیکدا زۆر باش بەدڵنیایەوە بڵاوی دەکەین. ئێمە دەستخۆشی لێکەین سوپاس بۆ تۆ لەبەرئەوەی کە سەرۆک مام جەلال ڕۆحی شاد بێ هەمیشە زۆر گرنگی بە بواری ڕۆشنبیری و ئەدەبیات و زانکۆ و وەرزش بەشێکی زۆر زۆر گرنگ بوو کە ئەو زۆر حەزی ئەکرد گەنجەکانمان بتوانن لە هەموو بوارەکانی وەرزشا ڕۆڵێکی بەرچاویان هەبێ تۆش ئەم توێژینەوەت پێشکەش کردووە بە ڕۆحی سەرۆک مام جەلال پێش ئەوش وابزانم هەر کتێبێکت پێشکەشی ئەو کردبوو پێمان خۆشە ئاماژەیەکیش بەوە بەیت. جەنابی سەرۆک مام جەلال کەسایەتیکی کاریزمای سیاسی و بیرمەند و فەیلەسوفێکی زۆر دەگمەن بوو هەم لە سنووری کوردستانا هەم لە وڵاتی ئێراقدا. کەسایەتیەکی وەکو جەنابی مام جەلال سەدەی جارێک دروست دەبێت. بەڕاستی ئێمە ئاگادارین دۆخی هاوڵاتیان و هەروەها دۆخی هەموو کورد و هەروەها دۆخی نەتەوەکانی وڵاتی ئێراقش لە سەردەمی قەڵەمڕەوی جەنابی سەرۆک مام جلال دا لە ئاستی لوتکەیا بوو. کۆمەڵێک کێشە و گرو کێشە و گرفت و ئەمانە بوونیان نەبوو و بە سیاسەتی حەکیمانەی خۆی یانی نەیدەیەشت بۆ نموونە نەتەوەیەک، مەزهەبێک. هۆکا یانی کێشەیەکی قوڵ بکەوێتە بەینیانەوە بە سیاسەتێکی حەکیمانەی خۆی ئەم بابەتانەی چارەسەرەکرد و کوردستان یەکگرتوو بوو یەکدەنگ بوو چونکە سیاسیەکی گەورە ڕابەرایەتی ئەم ڕەوتی کوردیە کرد لە وڵاتی عێراقدا بەڵام بەداخەوە لە دوای نەخۆشکەوتن و دوورکەوتنەوەی لە کایەی سیاسی و حوکمڕانی قەیرانەکان یەک لە دوای یەک سەریان هەڵدا. هەموو وڵاتانی دنیا شانازی بە سیاسیەکانی خۆیانەوە ئەکەن. منیش وەکو گەنجێک وەکو کوردێک شانازی بە جەنابی سەرۆک مام جەلال ئەکەم. دەست خۆشی لێ بێ. هەست یانی هیوادارم کە شتێکی بچوکم کردبێت کە ئەم تێزی دکتۆرایم پێشکەش بە ڕوحی پاکی جەنابیان کردبێت. دەست خۆش بێ. دووبارە سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێر بێی. دەست خۆش. بەردەوام ئەبین ئەچینەوە لای کۆمەڵێ بابەت کە هاوکارانمان لە ئاژانسەکانە بۆیان ئامادە کردوین. لە فەرەنسا ئەسپ بەکارئەهێنن بۆ کۆکردنەوەی مادە زیان بەخشەکان. با بزانین.